نرخاندو تأکیدیان کردو لسای خوراگری او پیشمرگانه دا کرد بسر فرازی دا جینو آلاکان لحمرین دا شکیتو وەک بەرز ڕاگرتنی ڕۆژی ئاڵای پیرۆزی کوردستان لە ژمارەیەکی زۆری خوێندنگەکانی سنووری پەروەردەی کفری بە پۆشینی جلوبەرگی پێشمەرگە و دابەشکردنی ئاڵا و خەڵاتی منداڵانی ژمارەیەکی زۆر لە پێشمەرگەکانی سەنگەر لەگەڵ نمایشکردنی چەند شانۆگەریەک کە سەرجەمیان گزارشیان دەکرد لە خەبات و قوربانیدان هێزەکانی پێشمەرگە یادەکە بەرز ڕاگیرا بەهیوایین هەردەمان بۆ ئەم یادە بکرێتەوە ساڵانە لە قوتابخانەکانە و بەهیوای ئەوین کە ئەم ڕۆژە ون نەبێت زۆر خۆشحاڵیش بووین کاتێکی زۆر خۆشیش مامە سەروێ بێت و شار و گۆرانیش و کوڕەزێ بۆ پێشمەرگە سەربەرزەکان شار و گۆرانیشمان پێشکەش کردن بۆ بەزڕاگرتنی ڕۆژی ئاڵا هەموومان لەمرە کۆ بووینێتەوە هیوادارن هەموو ساڵێک ئەم ڕۆژە یاد بکرێتەوە سوپاستان دەکەی بۆ ئامادە بوونتان ئامادەی لە پێناو ئاڵای کوردستان و چەندێ لە مێژوو سەدان هەزار جار ڕۆشتووە ئامادە لە پێناوە ئاڵای گیانی خۆمان بکەین بە فیدای کوردستان لێرە وەسڵاوێکی زۆر گەرم ئەنێرم بۆ سەنگەرەکان بۆ پێشمەرگە و هەروەها دەستخۆشی لەو مامۆستایانە دەکەم کە هاوکاریانمان کردووە و هەروەها باڵپشتمان بوون لەم بەشداری ئەم شانۆیەیە هەر لە درێژەوی ئادەش کۆمەندەدا مامۆستایان و خوێندکاران خەبات و شۆڕشگێڕیەکان هێزەکانی پێشمەرگەیان بەرنرخاند و ئاماژەیان بەوە کرد کە پێویستە هەموو تاکێکی ئەم گەلەمان خۆی بە پشتیوان و پشتگیری هێزەکانی پێشمەرگە بزانێت چونکە بەو پەڕی ڕەنج و خەباتی ئەوانە کە ئەمڕۆ کوردستان لە ئارامیدا دەگوزەرێت و ئەم ڕۆژە گەرە زۆر زۆر پیرۆز دابێت چونکە ئاڵای کوردستان لە ئاڵای گشت دنیا من لای من پیرۆزترە و بەرزترە چونکە خوێنێکی زۆری بەدریا سەدها ساڵ خەباتی بۆ کریا یعنی ئەوە ئەبێت زۆر بە پیرۆز و زۆر بە بەرز ڕای بگرین هیچ بۆنەیەک و مناسبەیەک گەرێ لەمە پیرۆزتر نەیە لای ئێمە ڕۆڵی پەروەردە لە گەشەسەندنی هەستی نەتەوایەتی هەروەها لە گەشەسەندنی بواری پەروەردە هیچ کەمتر نییە لەو ڕۆڵەکانی لە ڕۆڵی چینەکانی دیکە بۆیە بێگومان ئێمە ئەمانەوێت هەموو تاکی کورد بەتایبەت قوتابیان و خوێندکاران ئەو هەستی نەتەوایەتیان لە بەرزتر و بەرزتر بێت بۆیە بەرزڕاگرتنی ئاڵای پیرۆزی کوردستان هەروەها بەها پیرۆزە نەتەوەیەکان ئەبێتە مایەی ئەوەی کە تاکی کورد لای کورد هەردەم خۆی فیدای ئەم خاک و نیشتیمانە بکات و هەردەم شەکاوە بێ ئاڵای کوردستان خۆشحاڵە زانم کە بەشداریم کرد لەم فێستیڤاڵە هەمیشە بەشداریەکەین و خۆمان بە خزمەتی پێشمەرگە ئەزانین و هەمیشە خزمەتی پێشمەرگەکەین لە پێناو خاکی نیشتیمان و کوردستاندا زۆر خۆم زۆر بە خۆشبەخت ئەزانم کە ئەم جلەم کردەتە بەرم و حەزیشمە کرد یەکێک بم لە بەشداربووەکان کە لە جەنگدا خەریک شەڵکردنن لە بەرگەلی کورد هیوادارم هەر سەرکەوتوبن ئەوانەی کە شەڕەکەن هەر سەرکەوتوبن و هەر بمێنن بۆ من هاوکات لەگەڵ ڕۆژی یادی ئاڵای کوردستاندا ئاڵای پیرۆزی کوردستان لە سەر زنجیرە چیای حەمرین هەڵکراوە لە ئێستاشدا لە ژێرەو ئاڵا پیرۆزەی کورددا سەرجەم پێکاتەکانی تر هاوشانی کورد لە سای خەبات و ڕەنج و قوربانیدانی هێزەکانی پێشمەرگە بە ئاشتی و ئارامی دەگوزەرێن لە قەزای کفریەوە دڵنیا مەحموود کەناڵی ئاسمانی کەرکووک هەر لە چوارچێوەی چالاکیەکانی ڕۆژی ئاڵای کوردستان لە قەزا و ناحیەکانی کەرکووک و گەرمیان چەندین